حاڵ ئەوەی کە ئەیبینین ئەو نەخۆشی کە جۆکەرێتی کە پێ ئەکەنێت نەخۆشیەکە ناوی pseudobulbar affect ە یاخود بە کورتی پێڵن PBA نەخۆشیەکی سایکۆلۆژیە لە ئەنجامی برین لە ئەنجامی برینداریەکی ترۆماتیکی مێشکەوە تووشی مرۆڤ بێ یعنی کاتێک بۆ نمونە بەشێکی مێشک بەشێکی دیاریکراوی مێشک بەڵێ. کە تووشی کێشە ئەبێت بۆ بەتایبەتی لە حاڵەتێکی ترۆماتیکیشا تووشە بێت بۆ نمونە کاتێک کە مناڵێک بەرەیتەوە تر لە پڕا ئەترسێت و سەریشی برینارە بێت لەوە چێت تووشی ئەم نەخۆشیە بێت کە پێدرێت pseudobulbar affect ئینجا pseudobulbar affect یاخود PBA ئەو نەخۆشیە چەند جۆرێکیە یان کەسەکە پێک پێ ئەکەنێت ناتوانێت کۆنترۆڵی پێکەنینی خۆی بکا یعنی لەوە چێ پێ بکەنێت لە کاتێکا حاڵەتەکەی دۆخی پێکەنینی نییە ئەویش نایەوێت پێ بکەنێت بەڵام وا یعنی لەژێر دەسەڵاتی خۆیان نییە کە پێکەنێت یاخود ئەگری یان هەردووکی پێکەوە هەم گریان هەم پێکەنین یاخود بەس پێکەنێ یاخود بەس ئەگری جاوەی کە جۆکەرێتی PBA و ناتوانێت کۆنترۆڵی پێکەنینی خۆی کە ئەوە نەخۆشیی ڕاستیە بوونی هەیە لە سایکۆلۆژیە جا تەنانەت هەڵبژاردنی ئەو نەخۆشیە سلێمان هێمایەکە بۆ فلیمەکە لەبەرەوەی من لەسەر نەخۆشەکەم خوێنەوە یەکێک لەو چارەسەرانی کە بەکاریە لە پاڵ دەرمانە بۆ ئەو نەخۆشیە بریتە لەوەی کە ئەبێت خێزان و ئەو کەسانی کە لە چواردەوری ئەو کەسەن کە ئەم نەخۆشیی هەیە ئاگداری حاڵەتی ئەم کەسە بن دڵی ڕابگرن چۆنەڵی گرنگی پێبن ئەبێ خۆیان پەروەردە بکەن لەسەری ئەم کەسە نەخۆشیەکی سایکۆلۆژی هەیە تاوەکو خراپتر نەبێت بەڕای من ئەوە گرنگیکی زۆری هەیە بۆ فلیمی جۆکەر چونکە دوایی وابزانم باسی شەکەین کە چۆن کۆمەڵگا پاڵی پێوە ئەنێت یعنی هیچ کەسێک ئاگدار نیە لەوەی کە چۆن مامەڵە بکە لەگەڵ جۆکەرە ئەو کەسێک کە نەخۆشی PBA هەیە.